ئێوارەتان باش، شەو باش هەڤاڵێن هێژا. ئەس هاتم پێش بەریا وەش بۆی پێشکەشکردنا بوڵتەنا ئیرۆ ئێوارێ. بویەرێن جدی هەنە هەم لە سووریایێ، هەم لە ئیرانێ، هەم لە تورکیایێ ژی. ئەمێ ئیشەڤ بە ڤان بویەرانە بە هەڤڕابن. هەروەکی هون دەزانن پشتی ئێرشێن چەکدارێ دەوڵەتە نوو یا سووری، حکوومەتە نوو یا سووری، vێ جارێ لە کەناراویەکانی، ئەمجارە لە کەناراویەکانی فڕات هێڕشەکە بەرفراوانتر بوو. ناوەندی ڕاگەیاندنی هێزەکانی سووریای دیموکرات هەسەدە ڕایگەیاند، چەکدارانی سەر بە حکوومەتی شام هێڕش دەکەنە سەر خاڵەکانیان لە شارۆچکەی دێر حافر. هەروەکو دەزانن دێر حافر دەکەوێتە ئەوبەری ئاوی فڕات. هاوکات دەستەی ئۆپەراسیۆنەکانی سوپای سووریای عەرەبی، هێزە چەکدارەکانی ئۆپۆزسیۆنی پێشوو، هۆشدارییەکی بڵاوکردەوە و شارۆچکەکانی دێر حافر و مەکسەنەی وەک ناوچەی سەربازی داخراو ڕاگەیاند، یەعنی هەر کەسەک لەوێ بژی ئیتر ڕووبەڕووی مردن دەبێتەوە. هەسەدە ئاماژەی بەوەکردووە، گروپە چەکدارەکان شارۆچکەی دێرحافر لە ڕۆژهەڵاتی گوندەواری حەلەب تۆپباران دەکەن، تاوەکو ئێستا هیچ زانیارییەک لەبارەی کوژراو وەیانیش برینداربووان زۆر وەیانیش زۆر بڵاونەکراوەتەوە. هەروەکو لە هەواڵەکان دەبینیمان هەر ئەمڕۆکە دووجار هێڕش کراوەتە سەر بەنداوی تشرین. هێزەکانی سوریای دیموکرات ئێوارەی ئەمڕۆ سێشەممە ڕایگەیاند، گروپە چەکدارەکانی سەر بە حکومەتی دیمەشق دووجار هێڕشیان کردە سەر دەوروبەری بەنداوی تشرین. بەپێی ڕاگەیەنراوەکەی هەسەدە، لەو هێڕشانەدا درۆنی بۆمبڕێژکراو و تۆپی قوڕس بەکارهێنراون. هاوکات ئەو هێڕشانە گوندی ئوم ئەلمەرایە لە باشووری دێر حافز تۆپباران کراون. هەسەدە هەروەها ئاماژەی بەوەشکردووە، ئاڵۆزییە سەربازییەکان لە ناوچەکەدا بەردەوامن. هەروەها لە دێرەزوور هەسەدە ڕایگەیاند، بەرەبەیانی ئەمڕۆ دووشەممە چەکدارانی سەر بە حکوومەتی شام لە گوندەوارەکانی دێرەزوور هێڕشیان کردۆتە سەر خاڵەکانیان. ئەوەندەی من زانیم دوو خاڵن، لەسەر هەردوو خاڵەکانیشدا هێڕش پێکهاتوونە. یەک شەوی ڕابردوو بووە، یەکێکیان ئەمڕۆ بەر لە بەیانی بووە لە شارۆچکەی ئەبو حەمام لە ڕۆژهەڵاتی دێرەزوور ئەم هێڕشانە ڕوویاندراوە. ڕاگەیاندراوەکە دەڵێت، چەکدارەکان لەو بەری چەمی فوڕاتەوە تەقەیان لە خاڵەکانی هێزەکانی سوریای دیموکراتیک کردووە. هێزەکانی سوریای دیموکراتیک جەختی کردەوە لە هێڕشەکەدا هیچ زیانێکی نەبووە، شەڕڤانان دەستبەجێ وەڵامی چالاکییەکانیان داونەتەوە. هەروەها ئیلهام ئەحمەد، حکوومەتی سووریا ڕێککەوتنی 10ی ئازاری بە ڕەسمی هەڵوەشاندووەتەوە، ئەمەش لێدوانی ئیلهام ئەحمەدە، هاوسەرۆکی فەرمانگەی پەیوەندییەکانی دەرەوەی بەڕێوەبەرایەتی خۆسەر بە تۆڕی میدیای ڕووداوی ڕاگەیاند، دەستپێکردنی شەڕ لەلایەن حکوومەتی سووریاوە هەڵوەشاندنەوەیەکی یەکلایەنەی ڕێککەوتنی 10ی ئازارە. ئیلهام ئەحمەد گوتیشی، ئێمە تاوەکو ئێستا پابەندی ڕێککەوتنی 10ی ئادارین، ئامادەین بۆ دانوستاندن لەو چوارچێوەیەدا. لەبارەی ئەگەری سەپاندنی شەڕیشەوە گوتی، ئێمە دژی شەڕین، بەڵام ئامادەین بەرگری لە خۆمان بکەین. ئیتر ئەمە مەسەلەی سووریایە. هەتاوەکو ئێستا لە سووریادا ئیتر لاپەڕە لە دوای لاپەڕە هەڵدەدرێنەوە و ئێمە هەمومان وابزانم زۆربەی زۆری چاودێرانی سیاسی پێشبینی ئەویان کردبوو کە لە دوای شێخ مەقسود و ئەلەشڕەفیە ئەگەر ئەوان سەربکەون دەستی خۆیان بۆ ناوچەکانی دیکە درێژ دەکەن. دێر حافر لە کوێیە؟ چەند کیلۆمەترێک دووری تەبقایە. تەبقا کوێیە؟ تەبقا بەنداوی گەورەترین بەنداوی ئاوی سووریا لەوێیە. لە ڕێگای ئەو بەنداوە هەم ئەتوانی زەویە کشتوکاڵیەکان هەم دەست بەسەر سەرچاوەکانی ئاوەوە بگری. ئیتر ئەمە بابەتێکی زۆر زۆر گرنگە کە ئێستا کە دەیانەوێ لەوێوە دەست پێ بکەن، بەڵام بە تەنیا لەوێ دەست پێ ناکەن، بەڵکو لە دێرەزووریش دەست پێ دەکەن و. ئیتر درۆیەکی گەورەیان دۆزیوەتەوە کە گوایە هێزەکانی سوریای دیموکراتیک دڕۆنە خۆکوژە ئێرانییەکان بەکاردێنن. یەعنی بەمەشەوە دەیانەوێ بە تەواوەتی چاوی دۆناڵد ترامپ و ئیسرائیل بە تەواوەتی بپۆشن. ئەوانە ئێرانین، لەگەڵ ئێران کار دەکەن، ڕێگامان بدەن با بچین لەوێش کۆمەڵکوژیان بکەین و لەناویان ببەین. ئیتر مەسەلەکە هەتاوەکو ئێستا بەو شێوەیە. با هەندێک قسەی توێژەرانتان لە بۆ باس بکەم. یەک لەوانە مەحمود عەلوشە کە پێشبینی دەکات حکوومەتی ڕاگوێزەری سووریا فشارێکی سەربازی ئاماژە پێکراو لە ئایندەدا بەکاربێنێت بۆ ناچارکردنی هێزەکانی سووریای دیموکراتیک تاوەکو بچنە ژێر بڕیاری ڕێککەوتنی سیاسی بەپێی مەرجەکانی دیمەشق. ئەو ئاماژە بەوە دەکات کە حکوومەت وا هەست دەکات لە پێگەیەکی بەهێزدایە، ئەمەش دوای ئەوەی لە ماوەی ساڵی ڕابردوودا توانیویەتی دەسەڵاتەکانی خۆی بسەپێنێت. هەروەها شیکەرەوەیەکی دیکە ئەلێکس مەککیڤەر ئەلێکس مەککیڤەر هۆشیاری دەدات لەوەی کە ڕەنگە سەردەمی ئاگربەستە دیپلۆماسییە پەلەپەلەکان کۆتایی پێ بێت. ئێمە پێشتر باسمان کردووە ئەوە شێوازی دۆناڵد ترامپە، یانی بە پەلە بە پەلە ئیمزایەکت پێ دەکا، بە پەلە بە پەلە ئاگربەستێکت پێ ڕادەگەینی، بەڵام لە هیچ شوێنێکدا ئەم ئاگربەستانە جێبەجێ ناکرێن. تەماشای غەززە بکە، جێبەجێ کراوە؟ نەخێر، حەماس لە جێگای خۆیەتی، ئیسرائیل لە جێگای خۆیەتی، ڕۆژ نییە لە غەززە ئینسانێک نەکوژرێ. لە ئۆکرانیا جێبەجێ کرا؟ هیچ. لە ئۆکرانیا مانگی ڕابردوو 28 هەزار سەربازی ئۆکرانیا ئەڵێن کوژراوە، گەلێک زۆری لە یەک مانگدا 28 هەزار سەرباز بکوژرێ، کەواتە لە مانگێکدا بەلای کەم 25 هەزار کەس دەکوژرێ بە تەنیا لە ئۆکرانیا، ئەی لە ڕووسیا؟ یعنی ئەمانە تەماشا بکە، ئەمە شێوازی سەقەتی ئیدارەیەکە کە ئەمڕۆ خۆی بە خاوەنی هەموو جیهان دەبینی، ئیتر کاتێک سەرکردەیەکی بەدڵ نییە، ئیتر لە جیاتی ئەوەی پەنا لە بۆ دادگا ببا لە ڕێگای ئۆپەراسیۆنێکی زۆر زۆر تایبەت نەک بە تەنیا خۆی ژنەکەشی دەڕفێنی، لەناو جێگا دەیڕفێنی، ئیتر کەسێکی وایە. بەڵام ئایا هەتاوەکو ئێستا مرۆڤ ئەتوانێ بڵێ لە ڤێنزوێلا شتێکی کردووە؟ ئەو حکوومەتەی هەیە، ئەو سوپای هەیە، هەر سوپاکەی مۆدۆرۆیە. ئیتر بزانین چی دەبێ لە ئایندەدا دەزانین. لە سووریاشدا هەمان شتیان کرد، ئیتر ئیمزایەکیان بە مەزلوم عەبدی و ئەحمەد شەرع کرد بۆ ئەوەی ڕێک بکەون و یانیش ڕێککەوتنێکی نیازپاکی نیشان بدەن، ئەمەش نیازپاکیەکە بوو چی لێ دەرچوو. هەر بۆیە ئەلێکس مەککیڤەر بەڕاستی لەمەدا ڕاست دەکا کە سەردەمی ئاگربەستە دیپلۆماسییە پەلەپەلەکان بە پەلەکان کۆتایی پێ هاتووە. ئەو پێشبینی دەکات کە ئەگەر هەسەدە بەم زووانە سازشی گەورە نەکات، ڕەنگە حکوومەت چیتر ئامادە نەبێت بەرگەی دوورگەکانی خۆبەڕێوەبەری وەک گەڕەکانی شێخ مەقسود و ئەلەشڕەفیە مەبەستی ئەوەیە ئیتر بگرێت و ئەگەری هەیە ئۆپەراسیۆنێک بەرەو ڕەققە سەرەتا و دواییدا بەرەو دێرەزوور ئەنجام بدات. ئیتر باس لەوە دەکرێت کە لە ناوەخۆدا ئیتر دووبەرەکیش هەیە، وەکو پارچە پارچە بوونی ناوخۆیی هەیە. تا چ ڕادەیەک ئێمە ئەمە دەزانین، زانیاریمان هەیە؟ بەڕاستی من بەخۆم نیمە، بەڵام مەکۆی ڕۆژهەڵاتی ناوەڕاستیانی Middle East Forum ئاماژە بۆ دەکەن کە هەرچەندە هەسەدە لە ناوچە سەرەکیەکانی خۆیدا تاوەکو ئێستا بە یەکگرتووی ماوەتەوە، بەڵام حکوومەت بە شێوەیەکی چالاکانە کار دەکات بۆ هاندانی جیابوونەوەی پێکهاتە عەشایرە عەرەبەکان لە ڕێزەکانی هەسەدە و ئامانج لەمە لاوازکردنی ڕێکخراوەکەیە لە ناوەوە پێش ئەوەی هیچ هێڕشێکی ئەگەری بکرێتە سەر دێرەزوور. لەبیرمان نەچێ حکوومەتی دیمەشق بە هەمان شێوە لە ناو کوردەکانیشدا، یعنی لە نێوان پەیەدە و ئەنەکەسە دەیویست هەمان شت بکە، بەڵام وەکو ئەوەندەی من بزانم پارتی دیموکراتی کوردستان ڕێگەی نەداوە. لەبەر چ پارتی دیموکراتی کوردستان ڕێگەی نەداوە؟ چونکە پارتی دیموکراتی کوردستان هەر وەکو هەسەدە ئەمڕۆ نیگەرانە، نایهەیە ببێتە دراوسێی ئەحمەد شەرع. و نایهەوێ ئیتر دەوڵەتێکی ناوەندی نیو ئەمەوی توندڕەوی سوننی دروست ببێ. ئەم کاتە لە عێراقدا ئیتر دەوڵەتێکی ئایینی توندڕەوی سوننی دروست دەبێتەوە، یانی وەکو ئەوەی داعش دروست دەبێتەوە بەڵام هەندێک یاسایی. ئەمریکا چ دەکا؟ ئەمریکا لەگەڵ داعشەکەی سووریا ڕێککەوتووە. ئیتر ئەمە بابەتێک بوو. هەروەها مارکۆ ڕۆبیۆ وەزیری دەرەوە هۆشداریەکی توندیدا ئەگەر ڕێککەوتنی یەکگرتنەکە شکست بهێنێت، سووریا لەوانەیە لە ماوەی چەند هەفتەیەکدا بەرەو جەنگێکی ناوخۆیی هەمەلایەنە بڕوات. لە کاتی دانیشتنێکی لیژنەی پەیوەندیەکانی دەرەوەی ئەنجومەنی پیران ئەو بەرگری لە سیاسەتی سەرەتا ئەمریکای ئیدارەی ترامپ کرد و لە هەڵگرتنی سزاکانی یاسای قەیسەر ئیتر پشتگیری حکوومەتی سووریای دیسە کردەوە و پشتگیری ئەو لادانی ئەو لە یاسای کرد. لە هەمان کاتدا ئیتر باسی لەوە کرد فشارخستنە سەر هێزەکانی سووریای دیموکراتیک بۆ ئەوەی لەناو سوپای نیشتیمانیدا یەک بگرێ ئەنتیگرە بێ پێویستە. ئیتر ئەمەش دۆست ئەوەش کەسێک بوو کە ئەو محەلیلە بێسەروبەرانەی دەهاتنە سەر مێدیاکاندا ئیتر دەیانگوت ڕۆبیۆ دۆستێکی گرنگی کوردەکانە، کە ئێمە دەزانین ڕۆبیۆ هیچ پەیوەندیی بە کوردەوە نییە. مارکۆ ڕۆبیۆ کەسێکی لایەنگری زایۆنیزمە، لەو ڕۆژەی بۆتە سیاسەتمەدار هەتاوەکو ئێستا کەسێکی لایەنگری دەوڵەتی ئیسرائیلە، هیچی دیکە نییە. و هەروەها ڕۆبیۆ ئیتر هەر لە بۆ هەندێک تەماشا دەکەین هەنگاو لە بۆ ئەو شتانە داوێ کە ئیسرائیل دەیەوێ. مەسەلەن یەک لەوانە ئیتر ئەمڕۆکە چ بڕیارێکی داوە، چەند لقێکی ئیخوان موسلمینی وەک ڕێکخراوی تیرۆریست نیشاندان لە کوێ؟ لە ئۆردون، لە مسر، لق و پۆپەکانی دیکەی ئیخوان موسلمینی بە تیرۆریست نیشان بۆ ئوردن و مسر، چونکە لە ئوردن و مسر دراوسێی ئیسرائیلن و لەوێدا ئەگەر بێت و ئیخوان موسلمین خۆی بەهێز بکا کە حەماس بەخۆی بەشێکە لە ئیخوان موسلمین، ئەمە کاریگەری لەسەر ئاسایشی ئیسرائیل دەکا. خەلاس و برایەوە. هەروەکو دەبینین ئیتر تۆم باراکیش ئیتر بەردەوام دێ و دێ و دەچێ و هەوڵ ئەدان لەو بارەدا ئیتر ڕێککەوتنێک ساز بکەن، بەڵام ئەو ڕێککەوتنە ئەگەر بەو شێوەیە بێ بەڕاستی لە بەرژەوەندی هێزەکانی سووریای دیموکراتیک نابێ. یانی هێزەکانی سووریای دیموکراتیک ناچاری ڕێککەوتنێک دەکرێ لە بەرژەوەندی و بە قازانجی حکوومەتی سووریا، چونکە زۆر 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 درەنگ کەوتینە. هەندێک سێناتۆری ئەمریکی ویانیش پیاوانی کۆنگرێس قسە دەکەن، هەڵوێست نیشان دەدەن، وەکو جۆ ویڵسۆن، وەکو کارۆ ئیتر ئەو کە ئەوێ جۆ وڵسۆن کۆماریە ئەندامی ئەنجومەنی نوێنەرانە لە کالۆرینای باشوور. ئیتر ئەمانە هەندێک قسەیان هەیە، وەکو مارک وارنەر، کریس مێرفی، ئەمانە قسەیان هەیە، بەڵام ئەمە بە تەنیا لە گوتاردایە. وەکو وەزیری دەرەوەی ئیسرائیل کە تەماشا دەکەین ئیتر بە تەنیا لە ڕووی مەعنەویەوە گوتارێک ئەدا. لە هەمانکاتدا هێزە ناوخۆییەکانی ئۆپۆزسیۆنەکانی ناو سووریاش وان. چۆن هێزەکانی سووریای دیموکراتیک لێدوانێک ئەدا بە بۆنەی کۆمەڵکوژی بڵێین عەلەویەکان لێدوانێکەدا مەحکومیەکە ویانیش دروزیەکان بە بۆنەی کوردەکان، کوردەکانیش بە هەمان شێوە. بەڵام لە کرداردا شتێک دروست دەبێ، لە کرداردا شتێک دروست دەبێ کە ئەمانە هەموویان بەیەکەوە هەڵسن و ئەو حکوومەتە بڕوخێن ویانیش بە هیچ شێوەیەک نەیناسن، نەخێر، چونکە ئەمانەش لە کۆتاییدا هەر یەکە و دەوڵەتێکیان لە پشتە، هەر یەکە و سیاسەتی دەوڵەتێک دەپارێزن بە هێزەکانی سووریای دیموکراتیک لە سەری هەموویان. ئینجا. دروزەکان لە سەروی هەموویان، عەلەویەکانیش لە کۆتاییدا. عەلەویەکانیش ئیتر بەشی زۆریان ئەتوانین بڵێین بە حوکمی ئەوەی پێگەی سەربازی سووریا لە ناوچەی ئەوانە، ئیتر ڕەنگ بێ لە هەموویان زیاتر گوێ لە ڕووسەکان بگرن. ئیتر هەتاوەکو ئێستا بەو شێوەیەیە. ئەگەر نا بەڕاستی دوای ئەو هەموو کۆمەڵکوژانە کە هیچ کەس نەما تاقی نەکرێتەوە، هیچ کەمە نەتەوەیەک، هیچ ئایینێک، هیچ میللەتێک نەما تاقی نەکرێتەوە لە کۆمەڵکوژی، گوێی ڕانەچێشن، ئیتر سمبێڵی نەبڕن، سوکایەتی پێ نەکەن، دەنگی سەی پێ دەرنەخەن، بەڵام تەماشا دەکەی هەتاوەکو ئێستا لەناو پێکهاتەکاندا ئیتر شتێکی وا هەیە. ئیتر نازانم ئەمەیان تا چ ڕادەیەک ئەکرێ ئەمانە بەڕاستی ببن بە یەک. هیجری ئەمڕۆکەش ئیتر لێدوانێکیدا بە ئاشکرا گوتی ئیتر لەمەودوا سوێدە جیا دەکەینەوە لە سووریا. جیا دەکەینەوە، بەڵام هەتاوەکو قۆناغی جێبەجێکردن ئێمە بە تەنیا ئیسرائیل وەک گەڕانتۆر دەبینین. تەواو. هزری وای گوت. ئەوانی دیکە ناتوان بکەن. بێگومان ئەتو دەوڵەت لە کوێ دروست دەکەی؟ دەوڵەتەکەی هیجری ئەگەر دروستیش بێ، هەرچەندە باوەڕ ناکەم، بەڵام ئەگەر دروستیش بێ، خۆ سنوورێکی لەگەڵ ئیسرائیل هەیە، سنوورێکی لەگەڵ ئوردن هەیە، ناچاری سووریا نییە. ئەی کوردەکان نییە، هیچ سنوورێکیان نییە، لە بۆ هەندێ ئەمە زەحمەتێک. بەڵام کاتێک ئەمە نابێ، ئەکرێ ئەو نەتەوانە، ئەو گروپانە، ئەو ئۆپۆزسیۆنە بەیەکەوە هەڵمەتێک بکەن، یان لە کرداردا بە تەنیا پەیامی مەعنەوی لە بۆ یەکتری نەنێرن. هەتاوەکو ئێستا ئەوەش نییە. ئیتر ئەمانە بابەتگەلێکی زۆر زۆر گرنگن کە پێویستە لێرەدا باسییان بکەین. ئیتر زۆر کەس لەسەر ئەمانە قسەیان کردووە، ناتوان نامەوێ بابەتی هەمویان بەیەکەوە ئیتر هەموو وردەکاریەکان باس بکەم. لێرەدا بەشی سووریا کۆتایی پێدێنین، دەچینە سەر ئێران. ئەمڕۆکە رووسیا و وەکوتم چۆن کوردەکان پەیامی معنەوی بە دروزەکان دەدەن، دروزەکانش پەیامی معنەوی بۆوان دەدەن، وایانش ئیسرائیل پەیامی معنەوی بە کوردەکاندا، بەڵام لە کرداردا هیچ نەبوو. ئەمڕۆکە رووسیا سەبارەت بە ئێران هەمان لێدوانی دا. وەزارەتی دەرەوەی رووسیا لەبارەی دۆخی ئێران رایگەیاند، هەڕەشەکانی واشنتۆن بۆ ئەنجامدانی هێڕشی سەربازی نوێ بۆ سەر خاکی ئێران قبوڵکراو نییە. لە بەیاننامەکەی وەزارەتی دەرەوەی رووسیادا هاتووە، هێڕشەکانی واشنتۆن بۆ وەشاندنی گورزی سەربازی نوێ بۆ سەر خاکی کۆماری ئیسلامی بە هیچ شێوەیەک قبوڵکراو نین. وەزارەتی دەرەوە روونی کردەوە، ئەوانەی پیلان دادەڕێژن بۆ قۆستنەوەی ئەو ئاڵۆزییە دەستکردانەی لە دەرەوە ڕێکخراون وەک بیانوویەک بۆ دووبارەکردنەوەی ئەو دەستدرێژییەی لە حوزەیرانی 2025 دژی ئێران ئەنجامدرا، دەبێت لە دەرهاویشتە مەترسییەکانی ئەو جۆرە کارانە بۆ سەر دۆخی ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئاسایشی نێودەوڵەتی تێبگەین. یەعنی ئاگەدارییەک ئەدا کە ئەمە ئەکرێ کاردانەوەیەکی خراپی لێبکەوێتەوە. ئاماژە بەوەش دراوە کە دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا ئاماژەی بە ئەگەری وەشاندنی گورزی سەربازی بۆ سەر ئێران کردووە لەسەر پاشخانی خۆپیشاندانەکان، لە بەرامبەردا بەرپرسارانی ئێران هۆشیاریان داوە کە ئێران وەڵامی هەر کارێکی سەربازی ئەمریکا دەداتەوە، ئاماژەیان بەوە کردووە کە وەڵامدانەوەکە لە ئەنجامدا ئیسرائیلیەکانیش دەگرێتەوە. هەروەها تورکیا سەبارەت بە ئێران ئیتر ترس و نیگەرانی خۆی نیشاندا، ئەوەش لە کاتێکدا هات کە ئەمڕۆ دەوڵەت باخچەلی لێدوانیشیدا. لێدوانەکەی دوو بەش بوون، بەشێکی لەسەر ئێران بوو، ئێستا لە بۆتان باس دەکەم، بەشێکی لەسەر هێزەکانی سوریای دیموکراتیک بوو. بە ئاشکرا وتی مەزڵوم عەبدی گوێ لە عەبدوڵا ئۆجالان ناگری، بۆیە وایان بەسەر دێ و بەرگری لەو کەسانە کرد کە لە حەلەب کوردەکانیان کۆمەڵکوژ کرد ویانیش هەوڵیاندا کۆمەڵکوژیان بکەن، کە ئەو هەموو خەڵکە دەربەدەر کرا، بەرگری لەمانەش کرد و ئیتر عەبدوڵا ئۆجالانیشی لە بۆ ئەو مەبەستە بەکارهێنا. ئیتر ئەمەش دەرگا لەناو کوردەکانیشدا دەرگا لەبەردەم. گفتوگۆیەکی زۆر گەورە دەکاتەوە، ئایا تورکیا لە پرۆسەی ئاشتیدا، گوایە ئاشتی، ئیتر هەموو ئامانجەکەی ئەوە بوو کە بە قسەی خۆش ئیتر کوردەکان تەسفیە بکە و پاکتاویان بکە، ئەگەر بە قسەی خۆش نەبوو لە ڕێگای چەکدا وەکو ئەوەی لە حەلەب کردیان یان نا. ئیتر ئەو گفتوگویەش هەتاوەکو ئێستا لە ئارادایە. با بزانین دەوڵەت باخچەلی سەبارەت بە ئێران چی وت. دەوڵەت باخچەلی سەرۆکی بزوتنەوەی نەتەوەپەرست مەهەپە لە کۆبوونەوەی فراکسیۆنی پارتەکەی لە پەرلەمانی تورکیادا لە ڕێکەوتی 13 کانونی دووەمی 2026 لە کاتی ئاماژەدان بە ئاڵۆزیە ناوخۆییەکان و خۆپیشاندانەکانی ئێران پەیامێکی سەرنجڕاکێشی ئاراستەی تورکە ئەزەربایجانیەکانی ئێران کرد. تەوەرە سەرەکیەکانی قسەکانی باخچەلی بەم شێوەیەن، جەختی کردووە لەسەر تراکتۆرەکان، باخچەلی ئاماژەی بە یانەی تۆپی پێی تراکتۆر تراکتۆر و هاندەرانی کرد کە بوونەتە هێمای تورکە ئەزەربایجانیەکانی ئێران و وتی، تراکتۆرەکانی ناو ئێران با نەبنە ئامرازی کێڵانی کێڵگەی تێکچووی هیچ سەپاندن و فێڵێکی دەرەکی. نەبنە بەشێک لەم کایە شەڕانگێزیانە و ڕێگە خۆش نەکەن بۆ ناسەقامگیرییەک کە دەرئەنجامەکەی زۆر مەترسیدار بێت. باخچەلی بەم دەربڕینە بڕوای خۆی نیشاندا کە تورکەکانی ئازەربایجانی باشوور ناکەونە ناو داوی هاندان و پیلانی دەرەکی. یەعنی بە ئاشکرا بانگەوازی ئاراستەی تورکەکانی ئێران کرد، ئەزەرییەکان کرد کە نەچنە ناو خۆپیشاندانەکان، دژی حکوومەتی خۆیان نەبن. بۆ؟ چونکە باسی لەوەش کرد پارچە پارچەی خاکی ئێران، باخچەلی پێی وابوو کە ئاڵۆزیەکانی ئێران تەنیا پەیوەست نین بە هۆکاری ئابووریەوە بەڵکو ئیستیفزازی ئیمپریالیستیە، جەختیشی لەوە کردەوە کە پاراستنی یەکپارچەیی سیاسی و خاکی و ئاشتی ناوخۆیی وڵات و وڵاتی دراوسێ بۆ تورکیا مەسەلەی مان و نەمانە، بۆ تورکیا مەسەلەی مان و نەمانە، یەعنی ئێستاکە لێم لێمان ئاشکرا دەبێ کە دەوڵەت باخچەلیەک چەندین ساڵە ئەزەریە تورکیەکان لە پشتەوە هان ئەدا کە خۆیان وەک ئێرانی نەبینن، ئێرانی بوون یەعنی فارس بوون، خۆیان وەکو تورک ببینن، لەگەڵ ئەزەربایجان ببنە یەک، لەگەڵ تورکیا ببنە یەک، داوای جیابوونەوە بکەن. ئێستا کە تەماشامان کرد لێمان بوویتە فریشتەی ئاشتی، ئەڵێ با ئێران پارچە پارچە نەبێ چونکە کاریگەری لەسەر تورکیا دەبێ. یەعنی ئەگەر ئێران پارچە پارچە بوو لێی درا، ئەما ئیسرائیل نەک لە سوریا لە ئێرانیش دەبێتە دراوسێمان. ئەوە لە سوریا تا ڕادەیەک حەلیان کرد ئیتر نیوەی سوریایان پێدا، جۆلانیان پێ فرۆشت، تێگەی؟ یەعنی نیوەی سوریان بە ئیسرائیل فرۆشت ئیتر. ئەوە چەند ساڵە خەڵک تاوانبار دەکەن بەوەی کە جاسوسی ئیسرائیلە، فلانەکە جاسوسی ئیسرائیلە، بەخۆشیان لەگەڵ ئەمەویە نوێیەکان، لەگەڵ ئیسلامیە سیاسیەکان ئیتر لەگەڵ جۆلانی، جۆلانیان فرۆشت، دایان بە ئیسرائیل. ئێستاکە ئەگەر ئیسرائیل بێتە ئێرانیش ئیتر تورکیا چی لێ دەنیشێ؟ لە بۆ هەندێ تەماشا دەکەین ئێستا کە تێئەگەین ئەو پێواژۆیە بە ناوی پێواژۆی ئاشتی و برایەتی و نازانم قوزڵقورت لەگەڵ کوردەکان لە لای باخچەلیەوە ئەوە مانایەکەیتی. هەروەها عومەر چەلیکیش وتەبێژی ئاکپارتیش هەمان شتی وت، یەعنی ئیسرائیل و ئەمریکای هۆشیار کردەوە کە دەست نەخەنە ناو کێشەکانی ئێراندا، ئێران پرۆڤاکاتیڤە نەکەن. هەمان شتە. لە هەمان کاتدا ئەمڕۆکە جموجۆڵێکی سەربازی زۆر گەورە لە ڕێگەی فڕۆکە لە فڕۆکەخانەی قەتەڕدا بینرا. فڕۆکە جەنگیەکانی ئەمریکا جموجۆڵەکانیان لە بنکەی ئاسمانی عودەید لە قەتەڕ زیادی کردووە، بنکەکە کە تەنیا 200 بۆ 300 کیلۆمەتر لە سنووری ئێرانەوە دوورە. ئەمەش لە کاتێکدایە حکوومەتی ئەمریکا هۆشداریی بەپەلەی بۆ هاوڵاتیانی بڵاوکردەوە، داوای لێکردوون دەستبەجێ ئێران بەجێبێڵن. بەگوێرەی ڕاپۆرتی میدیاکانی ئیسرائیل، شەوی یەکشەممە 11 ی یەک چەندین فڕۆکەی جەنگی ئەمریکی لەوانەش فڕۆکەی سووتەمەنی بەخش وەکو. کەیسی 135 و فڕۆکەی بۆمب هاوێژی ستراتیژی B-52، B-52، لە بنکەی ئاسمانی عودەیدەوە فڕیون. ئیتر ئەمە بێگومان هەواڵی ئیسرائیلیەکانە، تا چ ڕادەیەک باوەڕی پێ بکەین نازانین. لە ناوەخۆی ئێراندا ئیتر تاوەکو دێت بە تایبەتیش مانگرتنەکە کاریگەری زۆر زۆر زیاتر دەبێت لە خۆپیشاندان. ڕاستە خۆپیشاندانەکان کوژراوی لێ دەکەوێتەوە، ژمارەیەکی زۆری ئیتر چەکدارانی ڕژێمیش کوژراون، خۆپیشاندەریش کوژراون. هەتا وەکو ئێستا ئەمرۆکە ڕۆیتەرز لێدوانێکیدا، لێدوانەکە لە لێدوانەکەدا پشتی بە سەرچاوەیەکی نزیک هێزە ئەمنیەکانی ئێران ڕاگەیاند کە لە ڕاستیدا 2000 کەس تاوەکو ئێستا کوژراوە، بە تەنیا لە خۆپیشاندەران 600 کەس کوژراوە، ئەوەی دیکە لە هێزەکانی سەر بە حکومەت کوژراون و ئەو بەرپرسیارە ئەوەی ڕاگەیاند کە ئیسرائیل و ئەمریکا لەناو خۆپیشاندەراندا شانەیان سازکردوونە، گروپیان سازکردنە، گروپی چەکدار نیشان شکێنی گەورەیان چاککردوونە، چەکی پێشکەوتویان پێداون و ئەمانە ئەتوانن پۆلیسەکان بە ئاسانی پۆلیس و ئیتر هێزە ئەمنیەکانی دیکە بکەنە ئامانج. بەڵام ئیتر هەروەکو باسم کرد مانگرتن لە ئێران کاریگەری زۆر زۆر زیاتر بووە، بە تایبەتی لە کەرتی وزەدا، لە کەرتی پیشەسازیدا. مەسەلەن ئیتر ئەمڕۆ یەک لە هەواڵە گرنگەکان بریتی بوو لە داخرانی تەواوی کۆمەڵگەی گازی پارسی باشوور و پاڵاوگەی عەبادان. ئەمە زۆر زۆر گرنگە. کرێکاران کە داوا کرێکاران یعنی لە داواکاری مووچە تێپەڕیون و ئێستا بەیاننامەی سیاسی دەردەخەن. باس لەوە دەکرێت کە وێستگەی سەرەکیەکانی پۆمپکردنیان لە کار خستووە. ئەوان نەک هەر تەنیا کارەکانیان جێهێشتووە، بەڵکو دڵنیا بوونەتەوە لەوەی هەناردەی نەوت کە دوا هێڵی ڕزگاری ڕژێمە بۆ دەستکەوتی دراوی قوڕس، دابەزیوە بۆ ئاستی سفر. کەواتە بەبێ داهاتی نەوت و لەگەڵ سڕکردنی پڕۆژە 25 ساڵیەکەی چین وەک پێشتر کە باس کرابوو ڕاپۆرت کرابوو، بانکی ناوەندی هیچ ڕێگەیەکی نەماوە بۆ سەقامگیرکردنی بەهای ڕیال و ڕیال بەردەوام دەکەوێتە خوارەوە، کەواتە ئیتر خاوەن بازاڕەکان بەردەوام دەبن لە مانگرتن و خۆپیشاندان. هەر ئەمڕۆ لە بازاڕی گەورەی تاران ئیتر باس لەوە کرا کە لەوێدا ئیتر خۆپیشاندانەکان بەردەوام بوون و ئیتر باس لەوە دەکرێت کە لەوێ بازرگانەکان دەچنە پاڵ مانگرتوانی چینی کرێکار، ئەوەش نیشانەی بۆ ئەوەیە کە چینی ناوەندی ئیتر بە تەواوی لە دەسەڵاتی ئاینی دابڕاوە، نیشانەی ئەوەیە. ڕاپۆرتی پێکدادان لە نێوان بەسیج یانی بەسیجەکان و گەنجانی خۆپیشاندەر لە نزیک بازاڕ ئیتر هەبوو ئەمڕۆکە، بەڵام گرتە ڤیدیۆکانی سۆسیال میدیا ئەوە نیشان دەدەن کە پاسەوانە تایبەتیەکان باس لەوە دەکرێت ئەو پاسەوانیە تایبەتیانەی خۆپیشاندەران، ئێستا کە خۆپیشاندەران پاسەوانی تایبەتیان هەنا، یعنی خۆپیشاندانەکان لە کوێنە 100 200 مەترێک 500 مەترێک لە پێش ئەوان یان لە پشت و لە تەنشت ئەوانن و ئەمانە شەڕ لەگەڵ بەسیجەکان دەکەن. باس لەوە دەکرێت کە ئەم پاسەوانانە لەلایەن کۆمەڵێک بازرگانەوە ئیتر پارەیان پێ دەدرێ و چەکیان پێ دەدرێ بۆ ئەوەی بەسیج نەتوانێ خۆپیشاندانەکان بڵاوە پێ بکە. لە ئەنجامی ئەوەدا باس لەوە دەکرێ کە شەڕ و پێکدادان دەرەکەوێ و بە پێی ئەو بەرپرسیارە ئەمنی کە لێدوانی لە بۆ ڕۆیتەرز داوە. 2000 کەس کوژراون، 600 و شتێکیان خۆپیشاندەرن، ئەوانی دیکە هێزە ئەمنیەکانن. کەواتە هێزە ئەمنیەکان سێ ئەوەندەی خەڵکی خۆپیشاندەر کوژراون ئەگەر ئەم لێدوانە ڕاست بێ. لە هەمان کاتدا دەبینین ئیتر گەمارۆی شوفێران وای کرد کە ڕێگای بەندەر عەباس بە تەواوەتی دابخرێ. ئەمەشیان بابەتێکی گرنگە، چونکە ئەو کەلوپەلە ئێرانیانەوە هەر هەموویان لە ڕێگەی بەندەر عەباسەوە دەگوازرێنەوە بۆ ناوخۆی ئێران. ئەمەش تەماشا دەکەی بۆتە هۆی ئەوەی کە ئیتر نرخەکانی خۆراک لە تاران و لە ئەسفەهان و لە شارە گەورەکان هەتاوەکو دەچێ زیاتر بەرز بێتەوە. ئیتر هەتاوەکو ئێستا ڕەوشەکە بەو شێوەیە، هەتاوەکو ئێستا ئێمە نازانین بەڕاستی ئەو ڕەوشە بەرەو کوێ دەچێت. چەندین ستراتیژی جیاواز هەنە ئیتر کە پێشتر باسیان لێوە کراوە، بەڵام هەتاوەکو ئێستاش نزیکترین ستراتیژی ئەوەیە کە ئێران لە ناوەخۆیدا، لە ناوەخۆی ئەو دەوڵەتەی ئێستادا کۆمەڵێک گروپ ئێران بگۆڕن بە تەواوەتی، ئەو ئێرانی ئێستا لە ڕووی مەبدەئیەوە بگۆڕن تاوەکو ئیتر کە پێی دەوترێ گروپی ڕێگای سێمیشی زۆر جار پێ دەوترێ و زۆر جار باس لەوە دەکرێ کە گوتارێکی سیاسیە لە ناو ئێرانیەکاندا هەیە، هەندێک ڕۆشنبیری ئێرانیش تێدا بەشداری دەکەن و هەندێک لە ئەندامانی میان ڕۆی سوپای پاسدارانیش خەریکە دەکەونە ناوی، ئەوانیش باس لە دروستکردنی ئەنجومەنی ڕزگاری نیشتیمانی دەکەن، یانی گواستنەوەیەک کە تێیدا بژاردەی ئاینی و سیاسی ئیتر بەلاوە بنرێن، هێزی سەربازی مداخلەی ناو سیاسەت نەکا و ئەمانە بتوانن لەگەڵ خۆرئاوادا بکەونە ناو گفتوگۆ و بەو شێوەیە ئیتر ئابلۆقەکان لەسەر ئێران هەڵبگیرێن. بەڵام لەناو ئەوەشدا وەکو وتمان لەناو ئەو گوتارە، گوتارێکی ڕاستە نزیکی دەوڵەتە، لە هەمان کاتدا ئەو گوتارە تەماشا دەکەین ئەمریکا و ئیسرائیل ڕەنگبێ قانع نەکات، چونکە ئەمریکا و ئیسرائیل بەبێ ڕێککەوتنێک لەسەر مەسەلەی چەکی نوکلەری و مووشەکی دوورهاوێژ زەحمەتە هەنگاو بۆ دواوە بنێن، دەبێ ئێران لەو بارەیەوە باجێک بدا، یانی قوربانی بدا، ڕێککەوتنێک ئیمزا بکا، ئینجا ڕەنگ بێ ئەو گروپانە بتوانن ئەوە بکەن، یانی بتوانن لەگەڵ خۆرئاوا سازش بکەن. لە بۆ ئەمریکا هیچ گرنگ نییە، پاسدار لەسەر دەسەڵات دەمینێتەوە، چەتە لەسەر دەست دێتە سەر دەسەڵات، داعش دێتە سەر دەسەڵات. ئەوە نییە لەگەڵ داعش لە سووریادا ڕێککەوتنی کردووە؟ تێگەی؟ ئەوە نییە خەڵک دەیگوت هێزەکانی سووریای دیموکراتیک متفقی استراتیژی ئەمریکان، بەڵام تەماشا دەکەین لەگەڵ داعش متفقێکی زۆر زۆر باشترە لە بۆی ئێستاکە لە چاو هێزەکانی سووریای دیموکراتیک. ئەمە زۆر زۆر گرنگە ئێستا تێبگەین. کەواتە لە ئێرانیشدا ئێمە خۆمان فریو نەدەین. لە ئێرانیشدا ئەمریکا کێشەی ئەوەی نییە لە ئێرانی ئایندەدا چێ دێتە سەر دەسەڵات، کۆنە پاسدارێکە، خومەینیە، گرنگ ئەوەیە ئەو ئێرانە، ئەو ڕژێمێکە دێتە سەر دەسەڵات ڕێککەوتنێک لەگەڵ ئەمریکا و ئیسرائیل بە ناڕاستەوخۆ لەگەڵ ئیسرائیل مۆر بکا کە لەوێدا گەرەنتیەک هەبێتن، ئیتر ئێران نابێتە هەڕەشەیەک بۆ سەر ڕۆژهەڵاتی ناوەڕاست، سیاسەتی دەرەوەی بەو شێوەیە نامێنێ دەگۆڕدرێ و لە هەمان کاتدا ئیتر بەر سیستەمی پیشەسازی مووشەکی دوورهاوێژ و ئیتر چەکی نوکلەری نامینێ. هەموو بابەتەکە ئەوەیە، ئیتر با کەس خۆی فریو نەدا ئێران دەروخێنن، یعنی بەرنمەیەکی وان نییە. ئەوی زیاتر چاوەڕوان دەکرێت ئەوەیە ئایا ئەمە سەدیسەت وا دەبێ؟ مەرج نییە هیچ شتێک سەدیسەت وا نابێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، هیچ شتێک وا نابێ، هیچ شتێک وەکو پیلان کرایە نابێ. هێزە هەژموونگەراکان کە پیلانێک دائەنێن شتێکی دیکەی لێ دەکەوێتەوە. ئەمریکا پیلانی دانا لە 2003 سەدام حوسێن بڕوخێنێ، ڕوخاندی، بەڵێ ڕوخاندی. لە سێدارەیدا، بەڵێ لە سێدارەیدا. هەموو بەعسیەکانی ڕاونان، بەڵێ ڕاوینان. بەڵام چی لێ دروست بوو؟ ئیتر لەلایەک ئەلقاعیدە لێیدا، لەلایەکیش ئێران لێیدا، ئیتر ناچار بوون ئۆبامایان هینا سەر دەسەڵات و یەکەمین بڕیاری ئۆباما تەرک کردنی عێراق بوو. ئەمریکا بە تەواوەتی لە عێراق دەرچوو. ئیتر ئەگەر داعش نەبوایە ئەمریکا ئێستا لە عێراق نەمابوو، بەڵام داعش سەر لە نوێ ئەمریکای هێنایەوە. یعنی مەبەستمان ئەوەیە هێزێک چەند گەورە بێ چەند بەهێز بێ کە دەکەوێتە ناو ڕووداوێک، ئیتر مەرج نییە ئەوەی ئەو دەیەوێ وەکو ئەو ببی. هەر لە بۆ هەندێ لە ئێرانیش چاوەڕوانی ئەوە دەکەین و دەبینین ئێستاکە تورکیا یەک لەو وڵاتانەیە کە زۆر زۆر نیگەرانە لەوەی کە لە ئێراندا ڕوئەدا، چونکە دەزانێت ئەوەی لە ئێراندا ڕووبدا کۆمەڵێک ئەگەر ڕووخان بێ، ینی کۆمەڵێک سیناریۆ دێتە ئاراوە. ئەو سیناریۆیانە ڕەنگ بێ پارچە پارچە بوون بێ، ڕەنگ بێ لەوێشەوە سەرهەڵدانی بەشێک یانی پارچە عەرزێک بێ کە کوردەکان بتوان دەسەڵاتیان تێدا هەبێ. ئیتر سەر لە نوێ ناچار دەبێ هەموو تەنازولێک لە بۆ ئەمریکا بکاتەوە، هەروەکو ئێستا کردویەتی، ویانیش لە بۆ ئیسرائیل بکە بۆ ئەوەی هێڕش بکاتە سەریان. ئیتر هەتاوەکو ئێستا بابەتەکە بەو شێوەیە. بەڵێ هاوڕێیان، من هاتمە کۆتایی. ئەگەر هاوڕێیەک پرسیارێکی هەبێ، پرسیارێکی کردبێ، ئەوە تەماشای دەکەم و وەڵامتان دەدەمەوە. کاک زاگرۆس چی نووسیوە؟ کاک زاگرۆس، ئەو پرسیارەکەتم خستە سەرەوەی هەسەدە سامۆهیبەتی شکاوە، ئایا دیسان بە ڕێککەوتن لە دێر حافز و دەکشێتەوە یان دەجەنگێت؟ وەڵی ئەمەیان دیار نییە. یعنی ئێمە لەناو، کاک زاگرۆس، ئێمە لەناو ڕەوشەکەدا نین، یعنی توانای هەسەدە بەڕاستی چەند گەورەیە ویانیش زێدەڕۆیی تێدا کراوە ئێمە نازانین، چونکە ئێمە پێشتر بۆ یەپەگەش وامان دەگوت، بەڵام تەماشامان کرد یەپەگە لە شەهبا و ئەمانە بەڕاستی ئەو قوتەی نەبوو، ئەو قوتەی نەبوو، چونکە لە کاتی کشانەوەدا نەیانتوانی بەرگری لە خۆیان بکەن. یعنی ئەو ڕۆژێک کە ئەسەد ڕووخا، ڕێککەوتنێک سازکرا، یەکی ئازار بوو لە نێوان حکوومەتی هەتەشە و هێزەکانی سووریای دیموکرات، هێشتا نەبووە حکوومەتیش، یعنی هەتەشە، دەستەی تەحریر شام و هێزەکانی سووریای دیموکراتیک، بۆ ئەوەی ئیتر یەپەگە لە شەهبا بکشێتەوە نیە. کاتێک یەپەگە لە شەهبا کشایەوە، بەڕاستی لە ڕێگادا زەحمەتی بینی، نەیتوانی بەرگری لە خۆی بکە بۆ کشانەوەکەی، ئەوەندە لاواز بوو لە بەرامبەر چەتەکانی سەر بە دەوڵەتی تورکیادا. ئیتر دەستەی تەحریر شام هێزیان نارد لە حەلەبەوە بەرگریان لێکردن تاوەکو پەڕینەوە ئەوبەری فڕات. یعنی ئێستاکە من ناڵێم لە شەڕی سەدی تشرینی ڕابردوودا هێزەکانی سووریای دیموکراتی یعنی قوتی خۆیان سەلماند، هێزێکی زۆر زۆر گەوریان هەبوو نیشاندا، بەڵام ئەو کاتە تەماشامان کرد بەڕاستی تورکیا ڕێگای پێ نەدرا بەو شێوەیە ئەوە بکە. ئەمریکیەکان هێزیان هێنا پێشەوە، ئەمریکیەکان هێزیان هێنا کۆبانێ، ئەمریکیەکان هێزیان هێنا سەر تشرین، بە خۆیان چوون لەگەڵ مەزلوم عەبدی وانە. ئایا ئێستا کە ئەمریکیەکان چەند گەرم و گوڕن ئەمەیان دیار نییە. پاشان هێزەکانی سووریای دیموکراتیک بەڕاستی زۆر بە جددی لەوە دەترسێ کە ئەو هۆزە عەرەبانە لێی هەڵگەڕێنەوە، چونکە ئەمانە هۆزن. ئێمە باسی هۆزە عەرەبەکان دەکەین ها، زۆر کەس ئەمە دەکاتە مەتڕیالێک، ئامرازێک بۆ نەژاد پەرستیەکەی خۆی، نان و پیازی پێ دەخوا. بەڵام لە باکووری سووریادا دەبێت دوو شت لە یەکتر جیا بکرێنەوە، هۆزە عەرەبەکان و عەرەبەکان. عەرەبەکان بە گشتی لەگەڵ هێزەکانی سووریای دیموکراتی ئەوەندەی من بزانم، ئەوەندەی من ئاگادارم، هیچ کێشەیان نییە، یان یەکگرتوویەکی زۆر بە پرەنسیپانە هەیە، شەهیدی زۆریان داوە. بەڵام خێڵەکان، ئەو خێڵانە کاتی خۆی مرۆڤ ئەتوانی بڵێ یان لایەنگری ئەسەد بوون یان لایەنگری داعش بوون. بە پارەی سعودیە و بە دیپلۆماسیەتی ئەمریکا و بەریتانیا ئەمانە نزیک کرانەوە لەگەڵ هێزەکانی سوریای دیموکراتیک بۆ ئەوەی یارمەتی ئەسەد نەدەن و بۆ ئەوەی نەبنە داعش. هەمووی ئەوە بوو. بەڵام ئەمانە هەر خێڵن. چۆن ئەو کابرای هەرچیەی هەولێر هەر خێڵە خۆ ئەوە پارتی بی هەر خێڵە یەکێتی بی هەر خێڵە دکتۆرات بێنی هەر خێڵە ماجستێر بێنی هەر خێڵە خێڵ هەر خێڵە کە ئەڵێ خێر هەر خێڵ هەر خێڵە بەرژەوەندی تایبەت تایبەتی مادی و چینایەتی و دەسەڵاتی دەوێ چاوی لە پارەیە چاوی لە دەسەڵاتە و ئەمڕۆکە کە دەرگایەکی وەها گەورە لە دیمەشق دەکرێتەوە ئیتر ڤۆندەرلاین دێ 272 ملیۆن دۆلار بە جارێک دەڕژێنی، قەتەر پارە دەڕژێنی، سعودیە پارە دەڕژێنی، عەشیرەت چاوی لەوێیە، سبەینێ داهات و توانای کار، توانای کەپیتال لە دیمەشق زیاتر دەبێ. ئەگەر من لەگەڵ دیمەشق هاوکاری نەکەم چۆن ئەتوانم خۆم خۆم دەوڵەمەند بکەم؟ وانە؟ چۆن ئەمڕۆ تەماشا دەکەی عەشیرەتە سونیەکانیش تەنانەت لەگەڵ کە ئەوانەی لەگەڵ بەغدا جێگەیان نابێتەوە لەگەڵ هەولێر پەیوەندیان هەیە لە هەولێر دەژین سونیەکانی عراق بۆ کەپیتال ئێ عەشیرەتەکە عەرەبە بۆ نایکا عەشیرەتێکی کوردیش بی ئەمە دەکا لە بۆ هەندێ ئەمە بەڕاستی جێگەی نیگەرانیە و جێگای ترسە هەر لە بۆ هەندێ هێزەکانی سوریای دیموکراتیک دەبێت چەند ئەگەر شەڕەکە دەکات دەبێ شەڕەکە بتوانانی بۆ ماوەیەک بکە کە هەیبەتی حکوومەتی دەستەی تەحریری شام بشکێنی ئەویش بۆ دەکرێت ئایا بۆی دەکرێت بۆی ناکرێت بەڕاستی ئەمە هیچیان نازانێت چونکە پێشتر هەندێک شت هەنە فووی تێدا کراوە بۆ نمونە پەیوەندیی کاریگەر لە نێوان عەلەوییەکان و عەلەوییەکانی لازقییە و لە نێوان دروزەکان و کوردەکاندا هەیە، پەیوەندیی بە کاریگەر کە هاوکاری یەکتری بکەن، بەرەیەک دروست کەن، بۆ نمونە بەیەکەوە هەڵسنە سەر پێ، شتێکی وا بکەن، من بەخۆم باوەڕ ناکەم. یەک. دوو، ئەمانە هەر یەکە و سەر بە هێزێکن. سەر بە دەوڵەتێکن. لێرەدا ئیتر دەبێ هێزەکانی سووریای دیموکراتیک ئەمە بکەن. ئایا بۆی دەکرێت؟ نازانین. پاشان هێزەکانی سووریای دیموکراتیک کە ئەگەر لەو ناوچەیە لە دێر حافر شەڕێکی کرد، دەبێ هەوڵ بدا کە عەشیرەت عەرەبەکان و یانیش هێزەکانی سەر بە ئەوان دوور بگرێ لەو شەڕە. کەواتە کوردەکان دەبێ ببنە قەڵغانی شەڕەکە و شەڕەکە بەڕێوەبەن بۆ ئەوەی تەسیر لەسەر عەرەبەکان دانەنێ. پاشان دەبێ ئەو شەڕە جێبەجێ بپەڕێنێت و ژوورەوە یانی هێڕش بکا بۆ ئەوەی بتوانێ حکوومەتی دیمەشق تەنگاو بکا ئیتر. ئەگەر نا شەڕێکت کرد لەو شەڕەدا کە سەدی سەد نەتوانی بیبەیەوە شەڕ نەکەی باشترە. یانیش ئەگەر کرا لە ڕووی دیپلۆماسیەوە پەیوەندیت هەبوو، چونکە ئەوەش نازانین، چونکە تاوەکو ئێستا من پەیوەندیەکی دیپلۆماسی ڕێک و پێکمان لە هێزەکانی سووری دیموکراتی خۆسەری نەبینیوە. بەڕاستی ئەو دیپلۆماسیە یەک گەڕانە، دوو لە کاتی لێقەوماندا. بەڵام مەبەستمان ئەوێ پەیوەندێکی دیپلۆماسی کە بتوانێ وا بکە ڕێککەوتنێک ساز بکرێ پێشتر و لە ڕێککەوتنەکەدا هەندێک باڵانس هەبێ، ئەو کاتە باشترە هێزەکانی سووریای دیموکراتیک خۆی تووشی ریسک نەکا، خۆی تووشی شەڕ نەکا و لە ناو خۆیدا، چونکە ئەو شەڕە بکە لە ناوە خۆیدا کۆمەڵێک دەرز و کلێن و قوژبن و خاڵی لاواز حەتمەن دەردەکەونە پێش. بۆ ئەوەی ئەمانە نەکا باشتر وایە ڕێککەوتن بکا. جا ئێمە بەڕاستی جارێ ئەمە نازانین ئەمە چۆن دەکەن. بەڵێ هاوڕێیان، پرسیارێکی دیکەم نەبینی. کە کاک سامان کۆچەر کورد لە ڕۆژئاڤا، وەڵا ڕۆژئاڤاش بۆی شەڕ یعنی قەت کەمتەرخەمی نەکردنا، هەردەم ئامادە بوونە. بەڕاستی گەلێوان لە کەلەکێ هێزن سووریای دیموکراتیکە، یعنی لێ مەسەلە نە ئەوە، یعنی خەڵک تەنێ لە پشتەوانە لە پشتێوان نینە، یعنی خەڵک بەڕاستیژی گرنگە. گرنگە پشتگیریە پشتگیریە ناوخۆیی پشتگیریە یەکەمینە، خاڵە هەری یەکەمینە و خاڵە هەری بەهێزە، لێ هەر تشتێک ژی نینە. یعنی ما لە عەفرینێ کورد لە پێشیە لە یعنی میلەت بە یەپەگێڕا نەبوو، لە سەرێکانیە میلەت پێڕا نەبوو، پێڕا بوو. ئێ چ بوو؟ هەر هات گرتن. یعنی مەسەلەیە سەد تشرین تشتێکی جوداتر بوو، یعنی هێزێن هاوپەیمان ژی نەهێلان، یعنی ئاگاهی ئەمە نانا ئەو دڕۆنێن کو لەوەر هێزێن سووریای دیموکراتیک بەکارانی دڕۆنەک بوون کو لە دەرڤە هاتبوون، لە دەرڤە ڕێک نەدان وەک پێویست تورکیا ئاریکاریە بکە و بەشداریە بکە. لێ نەها ئیحتیمال هەیە ڕێکێ بدەن، ئیحتیمال هەیە ژ بۆ کو لە عەفرینێ هەتا حەدێکی ڕێکێ تورکیای مرۆڤ دکاری بێژی ڕێک لە پێشیاوی خۆش کردن، یعنی شەرت و مەرج هاتنە گۆڕتن، بە ئیسرائیل ڕا ئیتفاق کردە سووریا. کە بزانم کاک وەیسی چ دەبێژێ. سڵاڤ کاک هیوا، ئایا ژ بۆ چ فڕەنسا تشتەکی نەگۆتیە لە ڕەوشا نها ئانژی فەڕەنسا دکارە ئالیکاریە کوردان؟ کاکۆ کاکێ وەیسی دە ئەڤ خەیاڵێ کوردان دەرژێ بەردا، یعنی گەلەک جار گازن ژ کوردان تێکرن کو بە ئاڤایەکی ئیدۆلۆژی سیاسەتێ دکەن. بەڕاستی ئیدۆلۆژی ژنی خۆزیە ئیدۆلۆژی بە خەیاڵە، خەیاڵ هەموو ئەنی خەیاڵە. فەڕەنسا هەواڵێ منە، یان مەسەنگە لە گەلە کەناڵی پەکەکە هەنە، مەسەرەن تیترێ بەرنامەیەوان چ بوو؟ ئیدارەیە دۆناڵد ترامپ هەواڵی کوردانە. ئەو هەواڵ شکوات من فام نەکردیانی لە سیاستێدا کەنگی هەواڵ هەیە، لە ئیتیفاقان ژیدا هەڤاڵ نینە. ئەز لە هەر بەرنامەیەکیدا دبێژم لە ئیتیفاقاندا هەڤاڵ نینە. ئیتیفاقن ڕۆژهەڵاتە ناڤین ئیتیفاقن کۆنژەکتورەلن، تەنێ لە ئیتیفاقەکیدا هەڤاڵتی هەیە، ئەویش ئیسرائیل، ئەوژی ئیسرائیل و ئەمریکانە. وەکی دن ئیتیفاقە ناوبرا ئیسرائیل و مسرێ، ئیسرائیل و ئوردونێ، ئەمریکا و سعودیایێ، قەت ئیتیفاقی هەڤاڵبەندی و تشتێ نووسان نینە، یعنی کۆنژەکتورن، ئیرۆ هەیە سبێ دبەکو خراب ببە. فەڕەنسا کەنگی متفقی مەبوویە؟ یعنی تشتێکی وسە تونێ، یعنی فەڕەنسا مەک ئەمکرن دە خەیاڵدا مە فەڕەنسا کرد متفقی خۆ. فەڕەنسا ئیرۆ هەنێک دەستکەفتیان ئابووری ژ ئالیێ ئەحمەد شەرع وەرگرتنە، بە تایبەتی ژی بەنداڤ و ئیدی چ دبێژن بەنداڤێن سەر ئاڤێ و لەوردا بەرژەوەندیوی ئەوە بەرژەوەندیوی چییە بتەڕە. ئەڵمانیا بە هەمان ڕەنگی بەرژەوەندیوی لە مەسلەیە پەنابەراندایە، چ بەرژەوەندی بەتەڕە هەیە؟ تو گەرەک مەسلەیە وسا فام بکەی ئیدی وانە، یعنی مرۆڤ بەڕاستی نەکارە لە بەندێ بێک و فەڕەنسا تشتێکی بکە. کاک هیوا، داهاتووی ئەحمەد شەرع بەڕاستی جارێ دیار نییە، بەڵام کۆیانی کۆمەڵێک شت هەنە نازانین. یەک لەوانە ئەحمەد شەرع لەو ماوەیەی ڕابردوو کە ون بوو چی بەسەر هات؟ ئایا تەقەی لێ کرا، بریندار کرا ویانیش ڕفاندیان، حیدس کرا؟ یانی کۆمەڵێک قسە باس دەکرێ کە یەک لەو قسانە ئەوێ ڕفاندبوویان، بەڵام لەژێر گوشاری ڕای گشتی ئەحمەد شەرع لە کوێیە، مردیە مایە، مردیە مایە، ئیتر هاتە دەرەوە و ئەڵێن کە هاتوتە دەرەوەش هیچ دەسەڵاتێکی نییە، لە ژێرەوە هەندێک کەسی دیکە بەڕێوەی دەبەن، سومبۆلیکە، چۆن کاتی خۆی عیسمەت ئەنینۆ ئەتاتورکی لەناو قەسرەکەیدا حەپس کردبوو، لە دەرەوەش دەیگوت خوایە، ئەتاتورکیان کردبووە خوا، وایان دەزانی هەموو شتێکە، کەچی زۆر شت لە دەرەوەی ئیرادەی ئەتاتورک کران لە تورکیا. ئیتر ئەحمەد شەرعیش ئێستاکە ڕەنگ بێ وای لێ هاتبێ، ئەو ئەگەرە بەڕاستی گەلێک زۆرە، چونکە ئێمە دەبینین کە لە کۆتاییدا ئیتر ئاشکرا بوو کە دانیشتنی دوایی لە نێوان هێزەکانی سووریای دیموکراتیک و حکوومەتی شەرع، ئیتر شەیبانی دێتە ژوورەوە کە ئەحمەد شەرع بەخۆی لەوێ نییە، شەیبانی دێتە ژوورەوە، ئیتر بەرپرسیارەکەی سەنتکۆم دەخاتە دەرەوە و پێیان دەڵێ کۆبوونەوە مۆبوونەوە تەواو بوو، 3-4 ڕۆژی دیکە دادەنیشینەوە. دەگەی وە لە دوای ئەوە بە چەند سەعاتێک شەڕەکە لە حەلەب دەرکەوت. یعنی شتی واش هەیە ئیتر، چونکە ئێمە دەزانین ئەحمەد شەرع سەر بە سعودیەیە، خۆ دەوڵەت نییە لە سووریا، هەر وەزیرێکە هەر بەرپرسیارێک ئەو جیهادانە ئەو جیهادیانە سەر بە وڵاتێکە. شەیبانی پیاوی هاکەن فیدەنە، هاکەن فیدەن پەروەردەی کردوە، هاکەن فیدەن ناردوتیە مەکتەب. ئەبو قەسرە پیاوی قەتەڕە، ئەحمەد شەرع پیاوی سعودیەیە، ئیتر وەهایە. جا ڕەنگبێ شتێکی واش هەیە بەڕاستی ئێمە جاری نازانین ئەوە بەرەو کوێ دەچێ. وەزعی سووریا بە هەموو شێوەیەک دیار نییە، بەڵام ئەگەر لە ڕوانگەی ترامپەوە تەماشا بکەین، ترامپ ڕێککەوتووە لەگەڵ ئیسلامی سیاسی، ئەمە ناشاردرێتەوە. ترامپ ڕێککەوتووە لەگەڵ داعش. هێزەکانی سووریای دیموکراتیک و کوردەکان و محەلیلەکانی چەند ساڵە ئاگایان لە خۆ نییە. هەر ئێمە هاوپەیمانی داعشین، هاوپەیمانی دژی داعشین. بابە لەگەڵ داعش بە خۆی ڕێککەوتووە، داعشی هێک هێناوە کردوویە دەوڵەت، چ هاوپەیمانیەت و ئیتر ئەوێ مەسەلەکان. ئیتر لە بۆ هەندێ ئەو زوڕنا لێدانە و هۆ جەنەڕال و شەڕڤان و چزانم ئەو زوڕنا لێدانەی کە ئەمریکا دۆستی ئێمەیە و هەواڵی ئێمەیە، یعنی بەڕاستی ئەمانە زیان بە تێگەشتنی مرۆڤەکان دەگەێنن. من بەردەوام ئەڵێم هەر کەسێک پڕوپاغەندەی کرد، لە هاواریدا قیڕە قیری کرد، حەماسەتی کرد، گوتی لێیدا، تڕاندی، فڕاندی، دەبێت لێی دوور بکەیەوە، دەبێت بلۆکی بکەی. بەڵام کۆمەڵگەی ئێمە حەزی لەوانەیە، حەزی لێ کەسێک، چونکە کۆمەڵگەیەکی نەزانە، حەزی لێ کەسێک دەماری ملی ڕەپ بکە. من زۆر جار پێیان گوتیمە، خزم هەبوو پێی گوتیمە، گوتی تخوا ئەمڕۆکە لە بەرنامەی لەو بەرنامەیەدا هەندێک مەعنەویاتم بەرز کەوە. مەسەلەن دوێنێ بەرنامەیەکمان ساز کرد، شتی زۆر واقعیمان باس دەکرد، خەڵکانێک هەبوو کۆمنتیان دەنووسی تکایە خەڵک بێ هیوا مەکەن. هەی یعنی درۆم بۆ بکە بە ئاشکرا، ڕەخنە مەکە، درۆم بۆ بکە، ڕاستیەکان مەڵێ، درۆم بۆ بکە، پفم بدە، زوڕنام بۆ لێدە، فوم تێ بکە. ئەوە زیان بە عەقڵ دەگەینی، زیان بە تێگەشتن دەگەینێ و حیزبەکانیش حەزیان لەم کەسانەیە. ئێستا ڕاگەیاندنی کوردی هەیە، ئەتۆ ئەگەر ئەو زەمینەت تێدا نەبی حەماسەت بکەی و درۆ بکەی و پڕۆپاگەندە بکەی وەرت بگرێ، نەخێر نایک. هیچ ڕاگەیاندنێک پەکەکە پێش هەموویان، پەکێکە خەڵک دەناسم دزی لە پەکە کردووە. کاتێک کادرێکی پەکە ئەچوو دینارێکی کۆ دەکردەوە، لە بۆ دینارێک دەرۆزەی دەکرد، ئەو چووە بەشی دەیان هەزار دینار دزی لێ کردووە، پێی هاتۆتە دەرەوە. ئێستاکە پەکەکە وەکو ئامرازێکی پڕۆپاگەندە ئەوی لە من و تۆ زیاتر خۆش دەوێ، ئەو زیاتر نیشتیمان پەروەرە، وڵات پارێزە، تێگەی؟ جا بۆ یەکێتی وانە، پارتی وانە. سەردەمی شەڕی ناو خۆی پارتی و یەکێتیت ببیردێ، ئەوانەی پڕوپاگەندەیان دەکرد، ئەوانەی لە دەزگا و لە دەزگای گوڵان و نازانم میدیاکانی یەکێتی لە شەڕی ناوخۆیدا قیڕ و هاواریان دەکرد، ئەمانە چ ڕۆڵێکیان هەبوو؟ ئەمانە زیان بە تێگەشتنی ئێمە دەگەین، تێگەشتنی کۆمەڵایەتی دەگەینن. ئەگەر نا بەڕاستی مەسەلەکان بە شێوەیەکی دیکە دەچنە پێشەوە. کاک دیار عومەر بەڕێزەکەی دوێنێ نەیوتووە کورد شەڕ بکات هەر کۆمەڵکوژ دەکرێ و شەڕ نەکا هەم کۆمەڵکوژ دەکرێ. ئەو بەڕێزەی دوێنێ لە ساڵی 88ەوە لەناو سیاسەتدایە. ئەو بەڕێزەی دوێنێ لە من و تۆ زیاتر شەڕی کردووە. ئەو بەڕێزەی دوێنێ لە هەر چوار بەشی کوردستاندا شەڕی کردووە. ئەو بەڕێزەی دوێنێ لە هەر چوار بەشی کوردستاندا سەرفەرماندە بووە. ئەو بەڕێزەی دوێنێ هەر لە بۆ هەندێک کاتێک هاتە ئەڵمانیا، ئەڵمانیا سێ چوار ساڵ سزنی کرد و دوای ئەویش دەرفەتی مانەوەشی پێ نەدایەوە. ئێستا کە لە هەولێرە بەشداری هەر بەرنامەیەک دەکە کارەبایەکەی ئینتەرنێتەکەی دەبڕن. ئەو بەڕێزەی دوێنێ وەی نەوت. ئەو بەڕێزەی دوێنێ وتی ئەگەر ئەتۆ شەڕت کرد و دوای ئەوە سیاسەتت نەبوو و دوای ئەوە شەڕیش نەکەی ئەتۆ هەر کۆمەڵکوژ دەکری. مەبەستی ئەوەیە یعنی دەبێ ئەگەر شەڕت کرد سیاسەتە ڕێکوپێکت هەبێ، پرۆژەت هەبێ و ئەوە ئاگاداری دوای شەڕ بی. مەبەستی ئەوە بوو. سپاس کاکە. بەڵێ هاوڕێیان پرسیارتان ماوە؟ ئەگەر هەسەدە شەڕ نەکات سوپای ئەحمەد شەرع بەردەوام بێت لە شەڕ لەوانەیە زرەر بکە یعنی خۆی لە خۆیدا ئەو ئیدارەی ئەمریکا ئیتر بەنیازی بازرگانیش زۆر زۆر گەورەیە لە سووریادا. ئیدارەی ئەمریکا سیاستێکی وای هەیە، شەڕ دەکا بەڵام شەڕی دوور و درێژی ناوێت، شەڕ دەکا بۆ ئەوەی لە ئایندەیەکی کورددا هەم دەستکەوتی هەبێ هەم ئارامی هەبێ، لە بۆ بازرگانی ئارامی هەبێ. ئەو خەمی من و تۆی نییە. هەر کەسێکی زۆر شەڕ بکە ئەمە لە دواییدا ڕەنگ بێ زرەر بکا و شتەکانی بەسەردا بشکێنەوە. هەر لە بۆ هەندێ منیش تەخمین دەکەم کە ئەحمەد شەرع ئێستاکە گیرایە، ئەسیرە لە ناو قەسرەکەیدا. بە تەنیا وێنەکەی بەکاردێن، سیاسەتەکە تورکیا بەڕێوەی دەبا، تورکیا دەیەوێ هەتا زووە بەر لەوەی لە ئێران شتێک بتەقێتەوە، شتێک ڕوو بدا، هەت لە ئێستادا کە ئەمریکا ئیشی بەوە لە بەرامبەر ئێران، ویانیش لە بەرامبەر ڕووسیا، ویانیش لە بەرامبەر چین، ئەو فرسەتە ئیتر بەکار بێنێ بۆ ئەوەی هەرچی زووە قازانج بکە، خاک داگیر بکە و ئیتر لە کۆتاییشدا هێزەکانی سووریای دیموکراتیک وەکو ئەو دەیەوێ ئیتر داخلی ناو سیاسەتیان بکە. بە ئاشکرا ئەڵێن پەکەکە با نەمینێ، حیزبێکی سیاسی هەبێ وەکو کۆمەڵگەی مەدەنی، هێزەکانی سووریای دیموکراتیک با خۆی هەڵوەشێنیتەوە، هەندێک کەسیان بستنە ناو سوپاکەی ئەحمەد شەرع، بستنە ناوی وەکو شەخس و ئەوانی دیکە حیزبێکی سیاسیان هەبێ. لە حیزبە سیاسیەکەشدا مەبەستی وەکو کۆمەڵگایەکی مەدەنیە. یعنی تێگەی تورکیا لەسەر ئەمە خۆی یەکلایی کردوتەوە دیارە. ئیتر لە ڕۆژهەڵاتی فراتیش دوێنێ باسم کرد لە بەرنمەیەکێدا، گوتارەکەی عەبدولخالق ڕەندەم خوێندەوە کە ساڵی 1925 یعنی لە سەردەمی ڕاپەڕینی شێخ سەعیددا نووسیویەتی. عیسمەت ئینینۆ سەرۆکی تورکیا بۆ ئەو کاتە ئەو ڕایسپاردووە بۆ ئەوەی لێکۆڵینەوە بکە. بە ئاشکرا ئەڵێ دەبێ کوردەکان لە ڕۆژهەڵاتی فڕات دەبێ بێ کورد بکرێ، کوردەکان بکرێن بە تورک و یانیش دەربکرێن. بە ئاشکرا وا دەڵێ لە ڕۆژ ئاوای فڕات، لە ڕۆژهەڵاتیش دەبێ حتا وەکو بمان بکرێ دەبێ ئاسیملیان بکەین. مەسلەکە هەندێک بەو شێوەیە ئیتر مرۆڤ تەماشا بکە. بۆیە لەو بەر سیاستێکیان هەیە، بەڵام لەو بەری ئاوی فرات ڕەنگ بێ سیاستێکی نەرمتریان هەیە. نەرمتر ئەڵێم ها، نەک نەرم، نەرمتر لە چاو ئەوەی ئەو بەر، بەڵام لەو بەر لە حەلەب و لە عەفرین و لە شەهبا و ئەمانە ئیتر وا دیارە هیچ نەرمیەک نانوێنن. هەتاوەکو دێ بەو شێوەیە بەردەوام دەبێ. بەڵام لەو بەرە هەتاوەکو ئێستا شتێک هەیە لە بۆ کوردەکان، مەسلەی ڕەقە و دێرە زور هەیە. ئیتر ئەمانە چۆن دەکەن؟ یعنی لێرە خەتەرترین شت ئەوە نیە ئەحمەد شەرع شەڕ بکە، ئەحمەد شەرع ناتوانێ شەڕێکی زۆر دوور و درێژ بکە. خەتەرترین شت لەگەڵ شەڕەکەدا عەشیرەتە عەرەبەکان، خێڵە عەرەبەکان ئەو مینە تەوقیتکرایەوە چۆن دەتەقێتەوە، چونکە ئەگەر عەشیرەتی عەرەب هەڵسا دەستی دایە چەک و شەڕی کرد، ئەمریکا و بەریتانیا و ئیسرائیل هیچ هەڵوێستیان نابێ. من بەخۆم لە گەلێکیانم پێشتر پرسیار کردوونە لە کەسانی نزیک ئەوانە، نزیک مەقامی سیاسی ئەوانە، ئەڵێن ئێمە هیچ هەڵوێستمان نابێت، چونکەوە کێشەیەکی ناوخۆییە. یعنی لە ڕۆژهەڵاتی فراتیشدا هیچ ئەمەیە مەترسیەکە. مەترسیەکە ئەمە نییە ئەحمەد شەڕع هێرش بکە. کاک هەڵمەت تەلان زۆر سپاس. کاکە ئەمە پرسیار نیە، ئایا خۆسەر تەواو بوو؟ یعنی هەر هیچ دەوڵەتی جیهانە لە پشت حکوومەتی سووریایە؟ ناڵێ هەرچی دەوڵەتی جیهانە لە پشت حکوومەتی سووریایە، بەڵام حکوومەتی سووریا ئەمڕۆکە ئیتر گرنگترە لە بۆوان. هەتا دوێنێ داعش هەبوو تۆ گرنگ بووی، ئەمڕۆکە ئەوان لەگەڵ داعش ئیتفاقیان کردیان، کەواتە داعش گرنگ نییە. یعنی تەماشا مەکەن داعشێک لە سەحرا سێ سەربازی ئەمریکی کوشتن، ئەمە نا، بەڵام ئەمڕۆکە ئەمانە لەگەڵ داعش لەگەڵ ئیسلامی سیاسی اتفاقیان کردووە. ئیسلامی سیاسی ئەم باشترین ئامرازە لە بۆی لە بەرامبەر ئێران، لە دژی ئێران بەکاربێنی، لە ئایندەدا ڕەنگ بێ لە بەرامبەر چین بەکاری بێنی وەکو ئۆغوریەکان. تێگەی؟ کە پاکستان سنوورێکی هەیە، سنوورێکی بچووکی هەیە لەگەڵ چین. یعنی ئەم جۆرە شتانە دەبن. بەرژەوەندیەکان زیاتر لای ئەون. کوردەکان دەبواە ئەمەیان زانیبایە. کورد یان دەبێ بەخۆی بێتە دەوڵەت، کە ناتوانانی بەخۆ ببیە دەوڵەت دەبێ هەوڵ بدەی، هەر باجێک بدەی، داخوازی زۆر گەورەت نەبێ، بچێ ناو دەوڵەت، بۆ ئەوەی لە ئایندەدا ئەتو لەناو ئەو دەوڵەتە بتانی کار بکەی، وەکو ئەو دەوڵەتە کار بکەی. دەگەی؟ ئەمە زۆر زۆر گرنگە، ئەمە زۆر زۆر گرنگە. یعنی ئەگەر نا دەوڵەت، قیمەتی دەوڵەت لە تۆ زیاترە، چونکە چێ ئەتوانی ئاسایشی ئیسرائیل گەرانتی بکە لە ڕێی قانونی؟ چێ ئەتوانی اتفاقی لەگەڵ بکە؟ چێ ئەتوانی اتفاقی ئیبراهیمی بکە؟ دەوڵەت. دەوڵەت چیە؟ ئەحمەد شەرع. چێ ئەتوانی ئیمزا بکە فلان بیری پترۆل لە بۆ فلان کۆمپانیای ئەمریکی بیان بەریتانی بی؟ مەزلوم عەبدی و ئیلهام ئەحمەد، سیپان حەمۆ ویانیش دەوڵەت. دەوڵەت. کەواتە بەرژەوەندی تۆ ئێستا لە کوێدای لەگەڵ ئەوانە؟ وەرە پێم بڵێ. هیچ. ئەمێ مەسەرەکە. پرسیاری دوایی هاوڕێیان، دەبێ بڕۆم، دەبێتە سەعاتێک. کاکیەوە باوەڕ کە ئەمەم 20 دەڵێن ئیسرائیل لەگەڵ شاندێکی ئیداری خۆسەری کۆبووتەوە، گوتیان باوەڕ کە خۆسەر خۆشیان نازانن چیان دەوێت. هەر بەڕاست داواکاری کورد چییە لە دیمەشق؟ ئەم زانیاریە لای من نییە، بەڵام بەڵێ ئەمە ڕاستە. داوا کورد نەک لەوێ، کورد لە کوێ داواکاری هەیە؟ کورد لە کوێ داواکاریەکی ڕوونی هەیە؟ وەرە پێم بڵێ. کوردی عراق لە سەردەمی ڕێفراندۆم سەربەخۆ خواز نەبوو؟ مەلا بەختیار سەربەخۆ خواز نەبوو؟ مەلا بەختیار ئەمڕۆ دوێنێ خۆی هەڵنەبژارد لە بۆ کاندیدی سەرۆک کۆماری؟ ئەمڕۆکەش دادگای دەستوری گوتی نەخێر، بڕوانامەکە تەزویرە، بڕۆ ماڵەوە. کوردی ئێران لەلایەک لە بەرنامەکەیاندا ئۆتۆنۆمی هەیە، خودموختاری هەیە، ویان باڵێ فدرالی هەیە، عینیشتە، بەڵام لە دەرەوە جەماوەرەکەیان لەسەر فێسبوک هەموو سەربەخۆ خواز نینە. لە ژێرەوەش حیزبەکانی ئێران پەیوەندیان نییە لەگەڵ، یعنی ئەگەر لە ئاستی استخباراتیش بی، من ئەو پەیوەندی ڕەخنە ناکەم، ئەو پەیوەندی باش دەبینم، بەڵام پەیوەندیشیان هەیە لەگەڵ دەوڵەت، یعنی ڕێک دەکەون لەگەڵ دەوڵەت، سەربەخۆیان ناوێ. کوردی تورکیا شوایە، کوردی سووریە شوایە. بەڵێ ئەوە ڕاستە، کورد نازانین چی دەوێ، کورد نازانین چی دەوێ. بەڕاستی شتێکی یەکلاکەرەوەی نییە. پەکەکە چەند جار استراتیژی خۆی گۆڕیوە، حیزبی دیموکرات، پارتی ئۆتۆنۆمی ڕاستەقینە نەبوو، پاشان گوتی فدرالی، ئینجا گوتی سەربەخۆی، پاشان دیسا بووە عراقچی، هەر وایە ئیتر. بەڵێ ئەمە ڕەنگ بێ ڕاستیەک بی. بێگومان ئیسرائیلیەکان دەیانەوێ مەسەلەکان بوروژێنن، زیاتر داوا بکە، زیاتر داوا بکە، زیاتر داوا بکە، بۆ ئەوە خۆش. کاک دهۆڵ یعنی لە ژێر دەستی عەرەب و تورک و ئەوانە؟ ناکاک، ئەزەریەکانی ئێران لە ژێر دەستی فارسن یان خۆیان خاوەنی دەوڵەتی ئێرانن؟ وەرە پێم بڵێ. ئەزەریەکانی ئێران، کورد لە سەردەمی سەفەویدا خۆی خاوەنی ئێران بووە یان لە ژێردەستی فارسدا بووە؟ سەفەویەکان کورد بووینە کاکە. یعنی ئەم جۆرە بیرکردنەوەی بیرکردنەوەیەکی بەڕای من ڕاست نییە، ئەوە بە تەنیا گری دەرونی هەیە. ئێستا من لە عراق بۆ ژێردەستی عەرەبم؟ وەرە پێم بڵێ، ئەمن لە عراق بۆ ژێردەستی عەرەبم؟ نەخێر، بە ساڵانە من نەوتی خۆم بە هەرزان دەفرۆشمە تورکیا، عەرەب مووچەم پێدا، لە پشکی بەسڕا و بەسڕا مووچەم بۆ دێ. ئەی نابێ ئێمە ئەوانەش بینین؟ ئەمانە هەمویان بابەتگەلێکن دەبێ بەو شێوەیە تەماشای بکرێ کاک. ئەگەر ئەتوو چۆ ناو دەوڵەت و ئەگەر ئەتوو سیاسی بووی، میلەتێکی هۆشیار بووی، ئەمانە وەکو داخوازی نەتەوەی هەندێک داخوازیان ئەتوانی جێبەجێ بکەی و ئەتۆ ئەبیە بەشێک. لە خاوەنی ئەو دەوڵەتە. ئەمە لە کوێ فرسەت هەیە، لە کوێ فرسەت نەماوە، ئەمەیان بابەتێکی دیکەیە و لەو شوێنانی فرسەتیش نەمایە دیارە هەڵومەرجێک هەیە دروستی کردووە. مەسەلەی تورکیا لەو ناوە لە ناو کەوانەدا نێ، ئەوە شتێکی جیاوازە، بەڵام لە سووریای ئێستادا، لە عراقدا ئەو دەرفەتە هەبوو یان نا، هەیە یان نا، ئێستاش هەیە لە عراقدا. یعنی لە عراقدا چێ ئەتوانێ بڵێ من ژێردەستی عەرەب و سوننە و شیعە و تورکمان شتی وان نییە، من باوەڕم بۆ نییە. کاک تۆڕی هەر پرسیار دێن وەڵا. کاکیوە ئەف بویەرە کو پێک تێن هەفسەنگیە دناڤبەر ئەمریکا دیە و تورکیایێ ئان بە سەرانسەر لەسەر تەسفیە هەسەدێ نا ئەو بویەر باوەڕ بکەم یعنی پتەکلیە خۆ بە تەسفیەکردنە هەسەدێ بە نینە، یعنی احتیمالێکی مەزن هەیە دۆناڵد ترامپ دەمێکی درێژە دەبێژی ئەردۆغان هەواڵێ من ئینسانێکی عاقلە، ئینسانێکی باشە، یعنی مەبەستێوی ئەو بە وی بەکار بینێش بۆ چارەسەرکردنا پرسگرێکا غەززە، دوو، وی بەکار بینێ لە هەمبەری ڕووسیا و چینێ لە دەمێ پێشدا بە تایبەتی ژی هەگەر کو دەری بەحرە باڵتیک ژوانڕا بپارێزێ. وێ دەمێ ئەمریکی مەسرەفەکی کێمتر دکەن دە پاراستنا بەحرە باڵتیکدا. ئەو پر گرنگە. وێ دەمێ حەتا ئەوڕوپا ژی دکارێ زێتر بخێ بن دەستێ خوە. دۆناڵد ترامپ یعنی احتیمالێکی وسا هەیە ئێش بووناوێ. بێگومان تورکیا داخوازیەوی هەنە، یەک داخوازیەوی مەسەلەیە کوردە، هەنێک داخوازیندنێژی هەنە، لێ یەک ژوانە کوژ بێ خۆ حتا نا بە مەترسی دەزانێ مەسەلەیە کوردە. هەسەدە وەک بەرێ ئێدی ڕۆلێکی وی ستراتیژیک نەمایش بووی ئەمریکای هەیە، نابێژم قەت نییە. ئەگەر ئەحمەد شەرع لە ڕێکەی دەرچوو دڤێ هێزێک هەبی کو بکارێ لە هەمبەری وێ ڕابێ، کۆنتڕۆڵ بکا، دەڕبە بکا، فلانە بێوان. لێ نەها وەک بەرێ نینە، یانی تاقە هێزەک نینە. ئەحمەد شەرع ژ هەسەدێ زێتر هاڤپەیمانی ئەمریکایە، داعش هاڤپەیمانی ئەمریکایە و هەموو دنیا هاڤپەیمانی ئەحمەد شەرعە نەها. یانی هاڤپەیمان چیە؟ هاڤپەیمانی کۆنژۆکتوری، بەرژەوەندی. ئەو پڕ گرنگە مرۆڤ ببینێ. ینی کاک دیار عمر ئەوە دوا پرسیارە هاوڕێیان، پرسیاری دیکە بنووسن کاتم نامینێ بۆ جوابدانەوە، سەعاتێک تێپەڕ دەکەم. ڕاستە کورد لە عراق لە سەردەمی مەلیک هەبوو شتێک بوو، ڕاستە، بەڵام لە دوای کودەتا و بەعس و ڕاستە نەخێر لە تورکیا لە سەردەمی ئەتاتورک ڕاست نییە، دوای فارس واک عەرەب و تورک نین نمونەی باشە. ئەوە پرسیار نییە کاک، ئەتۆ لەسەر قسەکەی من قسەت کردووە، بەسەر سەر و بەسەر چاوان، وەکو ڕای یەک وەری دەگرم، بەڵام ئەوە پرسیار نییە. ئیتر بەو شێوەیە دێینە کۆتایی ئەو بەرنمەیە. هەتا بەرنامەی ئایندە کاتێکی خۆش. زۆر زۆر سوپاس کە تاوەکو ئێستا لەگەڵماندا بوون، تکایە بەردەوام بن لە پشتگیری کردنمان و زۆر زۆر سوپاستان ئەکەم بە تایبەتی لە دوێنێ و پێرێ کە پشتگیریەکی زۆرتان کرد. تکایە بەو شێوەیە ئەگەر بەردەوام بن ئەوما زیاتر من هان دەدەن بۆ بەرنامەی زیاتر. هەڤاڵانی هێژا گەلەک سوپاس کو حەتانەها هون بە مەڕا بوون، بەردەوام بن لە پشتگیری و ئاریکاریە مە. ئیدی هون مە مۆتیڤە دکەن ژ بۆی دەمێ پێش ئەم زێتر بەرنامەیان ئاڤا بکەن. هەڤاڵێن سەر فێسبووکێ لە کەرەما خوە هەوڵ بدەن مە لەسەر فێسبووکێ کەمتر بشۆپینن، وەرن بەردەوام لەسەر یوتوبێ مە بشۆپینن باشتر دبە. گەلەک سوپاس، دەم باش، سڵاو ڕێز، شەو باش.